تیمەکانی بانگەشەی مەڵبەندی کەرکووکی کۆمەڵی دادگەری بەردەوامن لە هەڵواسی نوێنە و فلێکسی مامۆستا فەرحان غەریب کاندیدی ژمارە 2 لە هاوپەیمانی مەشخەڵی کەرکووک. ئەمڕۆ لە ناحەی پردێ لە قۆناغێکی دیکەی بانگەشەی هەڵبژاردندا وێنە و فلێکسی مامۆستا فەرحان و هاوپەیمانی مەشخەڵی کەرکووک هەڵواسرا. بەناوی خۆی گەورە و میهرەبان، جا ئەمڕۆ ئێمە وەکو تیمەکانی بانگەشەی مامۆستا فەرحان لە شارۆچکەی پردێ هەستاوین بە پۆستەرات و فلێکسی مامۆستا فەرحان، هیوادارین ببێتە جێی متمانەی خەڵکی شاری کەرکووک و قەزا و ناحەکانی چواردەوری کەرکووک ئینشاءڵڵا هیوای سەرکەوتنی بۆ دەخوازین. تیمەکانی بانگەشەی مەڵبەندی کەرکووک وێنە و فلێکسیان گەیاندۆتە زۆربەی قەزا و ناحێ و گوندەکانی کەرکووک. لە قۆناغەکانی داهاتووشدا هەڵمەتێکی دیکەی بانگەشەی ناوشار دەست پێ دەکەن. بەڵێ دیارە ئێمە ئەمڕۆ تیمەکانمان لە شاری پردین، لە شارۆچکەی پردین بۆی کە قەتع و فلێکسەکانمان لە شارۆچکەی پردێش هەڵواسین. دیارە دەنگدەرانی مامۆستا فەرحان لە هەموو شارۆچکەکانی سنووری کەرکووک هەیە و ئیسلام دۆستان و ئەو کەسانەی کە حەزەکەن مامۆستا فەرحان دەرچێ بەردەوام داوا ئەکەن کە لە سەرجەم شوێنەکان قەتع و فلێکسی بۆ هەڵواسین. ئێمەش ئەمڕۆ هاتوینێتە شارۆچکەی پردێ. دیارە دەنگدەری مامۆستا فەرحان دوو جۆرە، دەنگدەری کۆمەڵ بەگشتی و مامۆستا فەرحان کە ئێستا لە هاوپەیمانی مەشخەڵایە دوو جۆرە. یەکێکیان ئەو کەسانن کە بێئومێد بوونە لەو دەسەڵاتانەی کە لە ڕابردووە هەبووە، چ دەسەڵاتی کوردی چ ئەم دەسەڵاتی دوایەوە ئەم دەسەڵاتە خۆسەپێنەی کە ئێستا لە شاری کەرکووکە، ئەوانەی کە بێئومێد بوونە ئێستاکە ئەیانەوێ ئومێدێک بژێڕنەوە بۆ کەرکووکیەکان و دەنگە دەنە مامۆستا فەرحان. بەشی دووەمی دەنگدەرانی مامۆستا فەرحان ئەو کەسە ئیسلام دۆستانن، ئەو کەسانن کە بەردەوام بەشدارن لە پرۆژەکانی لە پرۆژە دەعەوی و پرۆژە خەیریەکانی مامۆستا فەرحان، بۆیە ئێستاکە بە تامەزرۆییەوە چاوەڕێن ڕۆژی دەنگدان بێت و دەنگ دەنە مامۆستا فەرحان. لە یەکەم ڕۆژی بانگەشەی هەڵبژاردنەوە مەڵبەندی کەرکووک و تیمەکانی بانگەشە با گڕوتینەوە دەستیان کردووە بە هەڵواسینی وێنە و پۆستەرەکانی هاوپەیمانی مەشخەڵی کەرکووک و مامۆستا فەرحان کاندیدی ژمارە 2 لیستەکە. بۆیە بە پلان و قۆناغ بە قۆناغ هەڵمەتەکان بەردەوام دەبن تا بتوانن بەشێکی زۆر لە وێنەکان بگەیەنە ناوچە جیاجیەکانی شارەکە و دەوروبەری. چیانوری کەناڵی پەیام، ناحەی پردێ.